گروپی خام خمیش قام دوال سرجم دندرانی هرم دکات کارتی دندان ورگرنوا با وی معاملی ناسی بدنگی هاولاتیان و نکریت راشیده گینت نکریت پیش مرگ و اسی شوی زمینکان ناچار بکرین با دندان بلین اکی سیاسی و دبید دندان بشوی اکی ازادانه بید داواکارین هاو نیشتیمانیان بەشداری دەنگدان بکەن و ئەو کەسانەش کە کارتی دەنگدانیان وەرنەگرتووەتەوە سەردانی ناوەندەکانی دەنگدان بکەن و کارتی دەنگدانیان وەربگرنەوە و بە هیچ شێوەیەک مامەڵە بە دەنگی هاوڵاتیانەوە نەکرێت و ڕێگری لێ بکرێت. دووەم کێبرچێی لایەنە سیاسیەکان ئاساییە، بەڵام نابێت کار بکاتە سەر پرسە نیشتیمانیەکان و دوای هەڵبژاردن بە بەیەک تیم بڕۆنە بەغداد و بەرگری لە مافەکانی هاونیشتیمانیان بکەن. سێم دەنگدان بە شێوازێکی ئازادانە بێت و کەس ناچار نەکرێت تا دەنگ بەکاندید و لیستێکی دیاریکراو بدات. چوارەم ئەندامانی هێزەکانی ناوخۆ و پێشمەرگە و ئاسایش و هێزەکانی تریش هێزی نیشتیمانین و نابێت ناچار بکرێن بە کارکردن و دەنگدان بەلایەنێکی سیاسی دیاریکراو گروپی خەمی شەقام.